ئیمڕۆ لە خزمەت پرۆسۆری یاریدەدەر دکتۆر نیکۆلا ئەشرەف شاڵین و لەسەر ئەم پەیامێک کە بەڕێز ڕێبەر عەبدوڵا ئۆجالان بڵاوی کردەوە. دکتۆر نیکۆلا یەکێک لە ئەندامانی ئاژانسی ئەمریکی بۆ دراساتی جیهانیە و لە هەمان کاتا لە ئەندامی پەیمانگای دراساتی جەنگیە. مامۆستای زانکۆیە زیاتر لە 90 توێژینەوە و چوار بەرهەمی چاپکراوی خۆی هەیە لە بوارە جیاوازەکانە کە هەمویان بە شێوێ لە شێوەکان پەیوەندیدارن بە بابەتی ئەمڕۆمانەوە. لەبەرئەوەیش دەتوانین بڵێین هەم لایەنە ئەکادیمیەکەی و هەمیش لایەنە نەتەوەیەکەی لە بەڕێزیانە ڕەنگی داوەتەوە ئەتوانین قسەی لەسەر بکەین. ئەمە جگە لەوەیش کە لە چەندین ناوەندی عەرەبی و ناوەندی ئەفریقی و ناوەندی توێژینەوەی سوئدی و سوئدی و ناوەندەکانی تری توێژینەوە لە ئەوروپا بەشدارن بەڕێزیان و یەکێک لە کەسە چالاکەکانی ئەتوانین بڵین ئەم ناوچەیەن کە لە چەقی گۆڕانکاریەکان ناتوانم بڵێم زیاترین کار و چالاکیان هەیە. هاوڕێیان ئەمەی کە ئیمڕۆ ئێمە باسی یەکەین لە ڕاستیە شرۆڤەکردنێکی پەیامەگەیە چ کاتی بڵاوکردنەوەگە چ چۆنیەتی بڵاوکردنەوەگەی کاردانە ناوخۆی و دەرەکیەکانی چۆن بوون و ئایا ئەم کاردانەوانە تا چەند لە بەرژەوەندی پەیامەگە لە دۆخەکە یان نا ئەو ڕووداوانە یا ئەو ئەگەرانە کە دوای ئەم پەیامە ئەگەری ڕوودانی هەیە بەیەکەوە وتوێژ یەکەین، بە هەمان شێوەیش هەڵوێستی وڵاتانی داگیرکەری کوردستان، من کە ئەم وشەیە بەکارەیەنم ڕەنگە لەم پێگەیە بابەتێکی ئەو بێ، بەڵام بزانین بەڕاستی داگیرکەری کوردستان چوارچێوەی ئەم پەیامەیە هەڵسوکەوتی چۆن بووە و چۆن هەڵسوکەوت دەکات. لە ڕاستیا ئەوەی کە گرینگە ئیمڕۆ قسەی لەسەر بکەین ئەم بابەتانەیە. هەرچەند کۆمەڵێک لێکدانەوەی لە ناو کەسایەتی سیاسیەکانە لە کوردستان و لە باشووری کوردستانە بە گشتی دروست بوو ئەمە جێڵین بۆ دکتۆر بۆی کە بەڕێزیان شیکاری بۆ بکا بەڵام بە گشتیە توانم بڵێم دیسانەوە ئێمە دابەش بووین بەسەر دوو جەمسەرە دابەشبووین بەسەرەوەیە کە هەندێک کەسایەتی سیاسیمان زۆر بە وریاییەوە لێدوانیاندا لە سەعاتی یەکەمەکاندا هەندێک کەسیش وەکو ئامۆژگاری هەوڵیاندا بڵێن ئەمەی کە ئێوەیکەن ئەبێ بیکەن وەکو فەرزە لەسەرتان ئەم پەیامە جێبەجێ بکەن وەکو خۆی، بەڵام بێوە کە لێکدانەوەی بە گشتی بابەتەکان بکەن. ئەوەی کە گرینگە ئیمڕۆ ئێمە لە خزمەت دکتۆر نیکۆلا بین، پێم خۆشە لە چوارچێوەی کۆڕەگە ڕای بەڕێزیشتان وەرەگیرێ، بەڵام هەوڵ بدەین ڕاگان بە شێوەیە بێ کە بتوانین زیاترین خزمەت بە ئەو کەسانە بکەین کە لێرە نین، چۆن ئەم بابەتە بە شێوەیەکی ڕاستەوخۆ گوازرێتەوە، حەزەکەم ئەو بەڕێزانە کە لێرەن ڕاو بۆچوونەکانی خۆیان لە چوارچێوەیەکا بێت کە ئەو کەسانیش کە لێرەن بتوان لە ڕاو بۆچوونەکانی بەڕێزیشتان سوودمەند بن. سپاس بۆ هەموو لایەکتان و منیسە دەرفەتەکە دەم بە بەڕێز دکتۆر نیکۆلا بۆی کە بەڕێزیان بە شێوەیەکی گشتی شەنەکەی بابەتەکەمان بۆ بکەن و ئەگەر پرسیارێکیش هەبێت ئێمە لای خۆمان تۆماری بکەین و بەڕێزیان وەڵامیان فەرموو. زۆر سپاس مامۆستا دەست خۆش بێ. بەڕێزانم کاتتان باش. خۆشحاڵم کە لێرە لە دەزگای ڕۆشنبیری جەمال عیرفانم کە بەڕاستی بە کرداری دەزگایەکی تەواو جیاوازە و بە کرداریش بۆ ئاڕاستەیە ئیشەکە هەم ئەوەی کە پێی ئەوترێ بڵاوکردنەوەی ڕۆشنبیری گشتی و هۆشیاری گشتی پەیڕەو ئەکا و بە جۆرێکیش کارەکا کە هەرگیزا و هەرگیز لەگەڵ ئاڕاستەی نەتەوەیی پێکدادان دروست ناکا و دروستیشی نەکردووە تاوەکو ئێستاکە و دڵنیاشم لەسەر ئەو نەهجە بەردەوامە بێ. ئەوەی کە ئەمڕۆ ئێمەی کۆکردووەتەوە بۆی قسەی لەسەر کەین بریتییە لە پەیامی بەڕێز ئۆجەلان ڕابەری بزوتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان لە باکووری کوردستان کە پێی ئەوترێ پەیامی سەدە کە من بەردەوام لەگەڵ ئەوەیان پێی بوترێ پەیامی ئاشتی سەدە چونکە بەڕاستی ئەم پەیامە پەیامێکی قووڵە و پەیامێکی ئاسایی نییە، بریتییە لەو پەیامەی کە لە هەلومەرجێکا ئاڕاستەی میللەتەکەمان کراوە لەگەڵ گەلانی ناوچەکە و جیهان کراوە کە بریتییە لە گۆڕان لە قۆناغی گۆڕانکاری و تەقینەوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و دووبارە داڕشتنەوەی نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەوەی کە گومانی تیا نییە وەکو کەسایەتی بەڕێز ئۆجەلان خۆی بریتییە لە بیرمەندێک بریتییە لە فەیلەسوفێکی گەلەکەمان کە لە ڕووی ئایدۆلۆژییەوە خاوەنی ئایدۆلۆژیا و فکری تایبەت بە خۆیەتی، خاوەنی تێزی خۆیەتی، خاوەنی بنەما و پرەنسیپی فکری خۆیەتی کە وەکو پەیڕەوێک دایناوە و میکانیزمی جێبەجێکردنیشی دیاری کردووە. لەبەرئەوە لەو ڕوانگەیەوە ئەو پەیامەی کە ئاڕاستەی گەلەکەمانی کردووە پەیامێکی سەرپێی نییە و پەیامێکی سادەش نییە، بە پێچەوانەوە پەیامێکی زۆر زۆر قووڵە، ڕەهەندی سیاسی، ستراتیجی، یاسایی، نەتەوەیی، تەنانەت ئابووری، کۆمەڵایەتی لەگەڵە لە هەر سێ ئاستەکەی ناوخۆی تورکیا کە باکووری کوردستانەکە. لەگەڵ ئاستی ناوخۆی کۆی کوردستانی گەورە لە ئاستی هەرێمی و لە ئاستی نێودەوڵەتیە. یەک بابەتێ بۆ هەر هەموومان ڕوونە ئەو گۆڕانکاریانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا ڕوئەیەن یاخود ئەو گۆڕانکاری و ئەو دەرفەتانەی کە بۆ کورد یەتە پێشەوە هەمیشە بریتین لەو گۆڕانکاریانەی کە کورد ئەبێت بە جۆرێک لە جۆرەکان سوودی لێ ببینێ. بە واتایەکی تر کورد ئەگەر بیەوێ خۆی جێگیر کا و بیەوێ دەرفەتەکان بقۆزێتەوە ئەبێ سوود لەو گۆڕانکاریانە ببینێ کە لە ناوچەکەیا ڕوئەیا بە پێی قۆناغە جیاوازەکان. ئێمە لە ئێستایا لە قۆناغی دووبارە داڕشتنەوەی نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاستاین. ئاڵۆزیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، هەژموونی کاتیی ئێران بەسەر ناوچەکەیا بۆ ماوەیەکی دیاریکراو و دروستکردنی ئەو پرۆژەی کە پێوترێ پرۆژەی نیوە مانگی شیعی، هیلالی شیعی، و ئەو ڕووداوانەی کە لە غەزە ڕووییا، ئەوەی کە پێی ئەوترێ ناویان ناوە تۆفانی ئەقسا، ئەو ئاشوب و ناوخۆ ئەو کێشە ناوخۆیانەی کە لە ناوچەکەیا ڕووییا و ئەو مەترسیانەی کە لەسەر ئاسایشی نەتەوەی ئیسرائیل دروست بوو، ئەمانە بوون بە هۆکارێک و بوون بە فاکتەرێک کە دەرفەتی گەورە و زێڕین بۆ گەلەکەمان بێننە پێشەوە. بە جۆرێک لە جۆرەکان ئەم گۆڕانکارییانە کۆی وڵاتانی ناوچەکەی گرتووەتەوە بێ جیاوازی ئەوەی کە پێی ئەوترێ پرۆژەی دەوڵەتی نەتەوە لە ناوچەکە سەر لەبەری هەڵوەشانەوەتەوە تەنها دوو دەوڵەت ماوە ئەویش بریتیە لە تورکیای ڕەگەزپەرستی فاشیزم لەگەڵ ئێران بە هەمان شێوە ئەم دوو وڵاتەش لە لێواری کەوتنان. تەبعەن ئێمە یەک بابەت دەزانین گۆڕانکاریەکانی ناوچەکە بە تایبەتتر دوای کەوتنی وڵاتی سووریا نیزامی بەشار ئەسەد وای کرد کە قۆناغێکی نوێ بێتە پێشەوە تورکیا پێی وابوو کە لەم قۆناغەیە ئەتوانێت ڕۆڵی کارا و کاریگەر بگێڕێ بەوەی کە دەست بگرێ بەسەر دیمەشقا هەروەکو ترەمپ لە یەکێک لە لێدوانەکانا وتی وتی ئێمە ئاگاداری ئەوەین کە ئەردۆگان تورکیا دەستی بەسەر سووریایە گرتووە بەڵام دەستگرتنەکە دەستگرتنێکی ناهاوڕێیانەیە ئەمە بەو واتایە یەت کە تورکیا هەم لە ڕووی هەرێمییەوە ویستی هەژموون بسەپێنێ، هەم ئەمریکا ئاگاداری ئەو پلانەیە. ئەمە کۆتا هەوڵەکانی تورکیا، چونکە ئێمە ئەزانین تورکیا دەوڵەتێکە سەد دانە ساڵە زیاترە وڵاتە، سیستمی سیاسی جێگیرە، هێزێکی گەورە و بەهێزی هەیە کە لە ناتۆوە پڕچەکەکرێ، ئەندامی ناتۆیە، ڕۆڵێکی کارا و کاریگەری بینیوە بەو پێیەی کە بریتی بووە لە دەروازەی گواستنەوەی وزە. بۆ جیهانی ئەوروپا، لە ئاسیاوە بۆ ئەوروپا و بۆ ئەمریکا و لە هەمان کاتا پێگەیەکی ستراتیجی هەیە لە ڕووی جوگرافیای سیاسیەوە، لە ڕووی جیۆپۆڵەتیکەوە، ئەمە وای کردووە کە تورکیا هەمیشە هەم گوێ لێ گیراو بێ، هەم بە جۆرێک لە جۆرەکان ئەو خەون و خولیایانەی هەیە لە زیندووکردنەوەی ئیمبراتۆریەتی نوێی عوسمانی و دووبارە دەستڕاگرتن و دەستگرتنی بەسەر سەرچاوەی سروشتی ناوچەکەیە و بەرفراوانکردنی جوگرافیای خۆی، ئەمە تا ئێستا بۆی چۆتە سەر، بەڵام سێ ساڵ زیاترە تورکیا درکی بە گۆڕانکارییەکان کردووە، درکی بەو یەک لە دوای لوتکە یەک لە دوای یەکانە کردووە، خوێندنەوەی بۆ کردووە کە ئەم لوتکانەی کە ئەگیرێ بۆ نمونە لە وڵاتانی کەنداوە، ئەو لوتکانەی کە لە ئەوروپا ئەکرێ، ئاڕاستە و سیاسەت و ستراتیجی ئەمریکا و ئامادەیی ئیسرائیل، بەهێزبوونی ئیسرائیل، جوڵەکانی ئیسرائیل لە ناوچەکەیە، جوڵەکانی ئێران لە ناوچەکەیە، ئەمە تورکیا هۆشدارییەکی وەرگرتووە و هۆشداریشی دراوەتێ و بۆ خۆشیان ناوەندی تایبەتیان هەیە، ئەوەی کە پێی ئەوترێ تەنانەت دەوڵەتی قووڵیش ئەو دامودەزگایانەی کە هەیەتی ئاگاداری ئەم گۆڕانکارییەن، لەبەرو لەو ڕوانگەیەوە ئامادەکارییەکی تەواویان کردووە بۆ ئەم قۆناغە و ئێستەش کە دووبارە هەنگاو ئەنێن بۆ ئەوەی وەزعی ناوخۆیی یانی دۆخی ناوخۆیی تورکیا تێک نەچێ و پێگەی هەرێمییان لە دەست نێن، هەوڵەکانیان هەر هەمووی لەو چوارچێوەیە خۆی کورت ئەبی خۆی کورت ئەکات و خۆی ئەبینێتەوە. لەبەرئەوە لەو ڕوانگەیەوە گرنگی ئەم پەیامە کە پەیامی ئاشتی سەدەیە بریتییە لە وەڵامدانەوەی ئەو گۆڕانکارییانەی کە لە ناوچەکەیا ڕوویاوە و بیریشمان نەچێت شەڕی ئۆکرانیا و ڕووسیا بریتی بوو بریتی بوو لەو فاکتەرە بەهێزەی کە گۆڕانکاری لە ناوچەکەیا جوڵان چونکە ئێمە ئەزانین دروستبوونی ئەم جەنگە لە نێوان ئۆکرانیا و ڕووسیا بووە هۆی ئەوەی کە ئەو دوو جەمسەرگیری کە لە جیهانا هەیە بە ئاشکرا هێڵەکانیان دەرکەوێ، ئەو جەمسەری کە ئەمریکا و ئیسرائیل و ئەوروپا و بەشێک لە وڵاتانی کەنداوی عەرەبی کە هاوپەیمانن ڕابەرایەتیەکەن و جەمسەری دووەمیش کە بریتیە لە جەمسەری ئێرانی و ڕووسی لەگەڵ چینی و جاربەجاریش تورکیا خۆی پاڵیان لەگەڵ هەنێ وڵاتانی عەرەبی نموونەی قەتەر و چەند وڵاتێکی تری لاوازی ناوچەکە. کۆی ئەم گۆڕانکاریانە وای کرد کە تورکیا بکەوێتە خۆی بە درێژایی سێ ساڵی ڕابردوو کە ئێمە پێمان وایە ئەم ئەم دۆخەی کە لە ئێستە لە تورکیا ئەگوزەرێ لە هەنگاونان بەرەو پرۆسەی ئاشتی بابەتێکی نوێ نەخێر بابەتێکی نوێ نییە تورکیا زیاتر لە سێ ساڵە بە شێوەی نهێنی و بەردەوام دانیشتنەکانی خۆی لە ئاستی جیاوازە لەگەڵ بەڕێز عەبدوڵا ئۆجەلانا دەستی پێکردووە وتوێژێکی زۆر زۆر کراوە ئەوەی کە پێی ئەوترێ نەخشە ڕێگا دانراوە بۆ ئەم بابەتە، ئەوەی کە ئێستا ئێمە ئەیبینین بریتیە لە دەرهاویشتەی سێ ساڵی ڕێکەوتن و دانوساندن. ئەوەی کە لە پەیامەکەیا زۆر زۆر گرنگە، تەبعەن حەزەکەم ئاماژە بە یەک شت بەم، تورکیا ناچارە کە داخڵ بەم پرۆسەیە بێت، چونکە ئەزانێت لە ڕووی نێودەوڵەتیەوە. لە هاوکێشە نێودەوڵەتیەکانا خراوە، لە ڕووی هەرێمییەوە ئیسرائیل ئامادەیی هەیە، ئێستە ئیسرائیل بریتییە لە یەکێک لەو وڵاتە زلهێزانەی کە لە ڕووی هەرێمییەوە ڕۆڵی سەرەکی و کارا و کاریگەر ئەگێڕێ، بە تایبەتتر دوای ئەوەی کە نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی نوێ لە لایەن ئەمریکاوە کەوتۆتە بواری جێبەجێکردنەوە و ناوچەی کوردستان، مەبەستم هەڵبەتە بە دیاریکراوی لە ڕۆژئاوا و لە باشووری کوردستانە، بریتین لە هێڵێکی ستراتیجی ئەو یانی بریتیە لە یەکێک لە هێڵەکان یاخود خەتی ستراتیجی ئەو نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی نوێی کە ئەمریکا ڕابەرایەتیەکە لە ڕێگەی هندستان و وڵاتانی ناوچەکەوە جێبەجێی ئەکا و بە پلەی یەکەمیش ئەوەی کە پێی ئەوترێت دەوڵەتی ئیسرائیل کە ئەبێ بە دەوڵەتی ئیسرائیلی مەزن لە ئایندەیەکی نزیکە بریتیە لە پارێزەری لەبەرو لەو ڕوانگەیەوە ئێستا ئیسرائیل وڵاتێکی بەهێزی ئامادەیە و جێگەی تورکیا ئەگرێتەوە لە ڕێی هەرێمییەوە، ئەمە بە واتایەکی تر بەو مانایە یەت کە تورکیا لە ڕووی هاوکێشەی سیاسی، سەربازی، لە ڕووی ئامادەیی و هەژموونی خۆی لە ڕووی هەرێمییەوە لە ناوچەکە بە دیاریکراوی لە عێراقا، لە سوریایە، لە کۆی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستا لە هاوکێشەکەیا خراوە و یەک بابەتیشمان بیر نەچێ ئەوەی کە پێی ئەوترێ ڕۆڵی تورکیا وەکوو دەروازەیەکی سەرەکی بۆ گواستنەوەی وزە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە بۆ ئەوروپا و ئەمریکا و بۆ جیهان ئەو ڕۆڵەی لێ وەرگیراوەتەوە ئێستا ئیسرائیل ئەبێ بە دەروازەی گواستنەوەی وزە و ئەبێ بە دەروازەی پاراستنی ئاسایشی نەتەوەیی ئەمریکا. پەیامەکەی بەڕێز ئۆجەلان ئەلەم چوارچێوەیە یەت. لەو چوارچێوەیە یەت کە جەنابیان هۆشیارە و ئاگادارە و خوێندنەوەیەکی تەواوی هەیە بۆ گۆڕانکاریەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هۆشمەندە بەوەی کە ئەبێت کورد لەم قۆناغەیا کۆمەڵێ هەنگاوی ئایدۆلۆژی هەیە و کۆمەڵێک هەنگاوی کرداری هەیە و کۆمەڵێک هەنگاوی سیاسی و ستراتیجی هەیە کە ئەبێت لە ناوچەکەیا بینێ بۆ ئەوەی لانی کەم وەکو گەلێکی زیندوو لە ناوچەکەیا ئەو دوو ئەزموونە حوکمڕانی کە هەیەتی لە ڕۆژئاوای کوردستان ئەزموونی خۆسەر و لە باشووری کوردستانا بە جێگیری وەکو خۆی بمێنێتەوە و لە هەمان کاتا دۆخی کورد لە باکووری کوردستان چەند هەنگاوێک بچێتە پێشەوە و دۆخی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانا لانیکەم لەو ئاستەی کە ئێستا هەیە کە بریتییە لە ترس و تۆقاندن و لە مەترسییەکی زۆری ئێران لە جووڵانەوەی بزووتنەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانا بۆی لانیکەم ئەو ترسەش لەو ئاستەی خۆیا بمێنێتەوە بۆی دەوڵەتی کۆماری ئیسلامی ئێران بە جۆرێک لە جۆرەکان ئەوەی کە پێی ئەوترێت توندکردنەوەی سیاسەتی بەرامبەر بە کورد پەیڕەو نەکا. بەتایبەتر لەم قۆناغەیە بابەتێک هەیە بۆ پەیامەکەی بەڕێز ئۆجەلان تەبعەن بەداخەوە لە باشووری کوردستان بە دیاریکراوی هەڵبەتە دوو فاکتەری لە پشتە فاکتەرێکیان نەزانیە و ناهۆشیاریە و ئاشنا نەبوونە بە بە فکر و بە فەلسەفە و بە بنەما بە بنەما و پرەنسیپە فەلسەفیەکانی بەڕێز ئۆجەلان بەشێک ئەمەیە بەشێکی تریشی بریتیە لە پەرۆشی خەڵک بەڕاستی چونکە ئێمە ئەزانین گەلی ئێمە خەڵکی ئێمە بە کرداری و ئەوەی کە پێی ئەوترێ بە گیان و بە ڕۆح پشتیوانی لە پرسی نەتەوەیی خۆی ئەکا و لە هەمان کاتا پشتیوانی لە بزوتنەوەی ڕزگاریخوازی گەلی خۆی ئەکا بێ جیاوازی. بە دیاریکراوی مەبەستم لە بزوتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان پەکەکەیە. مەسەلەی ئەوەی کە لە پەیامەکەیا ڕەنگی دایەوە بۆی کە ئەڵێ پەکەکە خۆی هەڵوەشێنێتەوە چەکدانێ خەڵک پەرچەکرداری نەرێنی هەبوو لەسەر ئەمە چونکە پێیان وابوو ئیتر تەواو خەباتی کورد لە باکووری کوردستان و لە کۆی کوردستانی گەورە کۆتایی هاتووە لە کاتێکا بابەتەکە بۆ جۆرە نیە دیوێکی تری بابەتەکە کە خراپ وەڵامدانەوە هەبوو بۆ ئەو پەیامەی بەڕێز ئۆجەلان بریتی بوو لەو میدیا ئاڕاستەکراوەی کە لە ناوخۆی باشووری کوردستانە ئامادەیی هەیە ئەم میدیانە ئێمە زانین میدیای پرۆفیشناڵ نین میدیای ئەوەی کە پێی ئەوتێ تایبەتمەند نین بریتین لە کۆمەڵێک پلاتفۆرم کە بودجەیەکی زەبەلاحیان لە وڵاتی داگیر وڵاتانی داگیرکەری کوردستانەوە بۆ دانراوە بە دیاریکراوی مەبەستم لە وڵاتی تورکیا کە بودجەیەکی زەبەلاحی بۆ دابین کردوون و دەنگۆی ئەوە هەیە کە بەشێک لەو سۆشیال میدیایانە یاخود بەشێک لەو میدیا فەرمیانەش تەنانەت ئەوەی کە پەخشی بینراوی هەیە لەلایەن دەزگای میتەوە ئاڕاستە ئەکرێ و سەرپەرشتی ئەکرێ و ئێمە لە ژیانی ڕۆژانە ئەم بابەتە ئەبینین بابەتەکە ئێمە سەر پەیامی بەڕێز ئۆجەلان کە پەیامەکە چۆن ئاڕاستە ئەکا و دیوی ڕوونی پەیامەکە چییە و دیوی شاراوەی پەیامەکە ئەوەی کە پێوتیە کۆدەکانی پەیامەکە چییە بەڕێز ئۆجەلان کاتێک کە پەیام ئاڕاستە ئەکا ئەوەی گومانی تیانێت لە ڕووی توانای هزری لە ڕووی ئەوەی کە پێوتێت تێڕامان و تێفکرینەوە بەڕێزیان کەسێکی تەواو تەندروستن لەگەڵ ئەوەی کە 26 ساڵ تێئەپەڕێنێ دەستگیرکردنی و بەدیلگرتنی تا ئێستاکە ئەو توانا فکری کە هەیەتی ئێمە گومانمان لەوە نیە کە توانایەکی فکری بەرزی هەیە چونکە ئەو توانایە و ئەو بنەما فکریانی و پرەنسیپانی کە خۆی هەیەتی لە پەیامەکە ڕەنگی یاوەتەوە و بە خوێندنەوەی پەیامەکەش بۆمان ڕوون ئەبێتەوە کە هیچ لە ڕووی هزریەوە ئەوەی کە تۆمەتە خرێتە پاڵی هیچ کێشەیەکی نییە بە بەڵگەی ئەوەی پەیامەکە بریتیە ڕێک لە جێبەجێکردنی پرەنسیپە فکریەکانی خۆی. و ئەو بنەمایانەی کە دایڕشتووە بۆ ئەوەی کە پێی ئەوترێ خۆبەڕێوەبەریی دیموکراتیک دابمەزرێ و کۆمەڵگەی دیموکراتیکی لێ بەرهەم بێ. پەیامەکە بە گشتی پەیامێکی ئاڕاستەکراوە، پەیامێکی ورد و قووڵە، بەڵام پێویستی بەوەیە کە گەلی ئێمە لە ئاستی گشتی ئەوەی کە پێوترێ ڕۆبەری گشتی و لە ئاستی سەرکردەی سیاسی عەقڵیەتێک و زهنیەتێک هەبێت کە توانای خوێندنەوەی هەبێت بۆ ئەم پەیامانە، چونکە ئێمە زانین پەیام کاتێک کە گرنگی خۆی نمایندە ئەکا کە عەقڵیەتێک هەبێت توانای خوێندنەوەی ئەو پەیامەی هەبێ وەکو خۆی. هەڵبەت پەیامەکە زۆر زۆر گرنگە، بریتییە لە پەیامی هەڵوەشاندنەوەی دەوڵەتی نەتەوەی سەدساڵەی تورک کە لەسەر بنەمایەکی ڕەگەزپەرستی فاشستی دامەزراوە و کاتێک کە ناوی ئەنێت دووبارە ئەمە بریتییە لە سەدەی دووبارە دامەزراندنەوەی کۆماری تورکیا بە خۆڕایی ئەم دەستەواژەیە ناڵێ بەو مانایە یەت بەو تێگەشتنە یەت کە دووبارە دەوڵەتی تورکیا دائەمەزرێتەوە لەسەر بنەمای دیموکراسی، لەسەر بنەمای خۆبەڕێوەبەری دیموکراتیک، لەسەر بنەمای کۆمەڵگای دیموکراتیک کە ئەمە بریتییە لە کۆی ئەو پرەنسیپ و خاڵانەی کە بەڕێز ئۆجەلان خۆی پەیڕەوی ئەکا و بریتییە لە بنەما فکری و فەلسەفیەکانی خۆی. لەبەرئەوە ئەوەی کە ئەوترێت ئەمە بریتییە لە ئاشبەتاڵکردن، بریتییە لە سازشکردن، بریتییە لە هەڵوەشاندنەوە یاخود ئاشبەتاڵی شۆڕش، ئەم بابەتە دوورە لە ڕاستیەوە، بگرە بە پێچەوانەوە ئەم وتارە، ئەم پەیامە ئاشتیە بریتیە لە پەیامی هەڵوەشاندنەوەی دەوڵەتی نەتەوەی تورک. بەڕاستی من یەک بابەتم زۆر پێ سەیرە، یانی چۆن دەوڵەتی قوڵی تورکیا، دەزگای میتی تورکی چۆن بواریە ئەم دەقە بڵاو بێتەوە، هەروەک چۆن بە فلتەری خۆیان ڕووی کۆمەڵێ دەقیان لابرد، هەڵبەتە ئەمە ئەو ڕەهەندەی هەیە، جارێک ئەچمەوە سەر ئەوەی کە توانای هزری دام یانی تاکەکانی ئەو کەسانی کە لەناو ئەو دەزگایانە ئیشەکەن لەگەڵ توانای خوێندنەوەی پەیامەکە دەوڵەتی تورکیا مۆفەق نەبوو لەوەی کە پەیامەکە وەکو خۆی بخوێنێتەوە چونکە پەیامەکە ڕێک ئاماژە بەوە ئەیا کە دووبارە دەوڵەتی نە دەوڵەتی نوێی تورکیا ئەوەی کە پێوترێ سەدەی نوێی کۆمارە ئەبێ دووبارە کۆمارێکی نوێی تورکیا دابمەزرێتەوە بەو پرەنسیپانە و بۆ بنەما فکریانەی کە بەڕێز ئۆجەلان خۆی تەبەنایەکە ئەمە بە دیوێکی تر بۆ تورکیا پەیامە بۆ تورکیا کە دەوڵەتی نەتەوەتان هەڵوەشایەوە و تورکیا بۆ خۆی لەم مەترسیە یعنی بە ئاگایە و ئەشزانێت کە ئیتر ئەمە سەدەی هەڵوەشاندنەوەی کۆماری تورکیای فاشستی ڕەگەزپەرستە قۆناغەکە کۆتایی هاتووە و دیوی دووەمی پەیامەکە کە کاتێک ئاراستە بەوە ئاماژە بەوە ئەیات کە پەکەکە خۆی هەڵبوەشێنێتەوە کۆنگرە بگرێ خۆی هەڵبوەشێنێتەوە. ئەمە بە هیچ جۆرێک لە جۆرەکان بە مانای چەکدانان نایەت لە لایەن پەکەکەوە. هەڵبەتە بەڕێز ئۆجەلان کەسێکی هۆشیارە بە گۆڕانکاری ناوچەکە و ئەشزانێت ئەم قۆناغە بریتیە لە قۆناغی دووبارە داڕشتنەوەی نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و لەم چوارچێوەیە سیستمێکی هەرێمی نوێ دروست بووە. ئەم سیستمە هەرێمیە نوێیە کۆمەڵێ سیماتی گشتی هەیە. یەکێک لە سیماتەکانی بریتیە لە نەهێشتنی هێزی میلیشیایی، یانی ئەوانەی کە بریتین لە هێزی نانیزامی چەک بەدەست، من ناڵێم سەربازی چونکە سەربازی نیزامیە، هێزی میلیشیایی چەک بەدەست کە بۆی هەیە مورتەزەقە بن و بۆی هەیە ئەوەی مورتەزەقە یانی بەکرێگیراو و بۆی هەیە گروپی توندڕەوی ئایدۆلۆژی بن. ئەم قۆناغە قۆناغی گروپە میلیشیاکانە، قۆناغی ئەوەی کە پێی ئەوترێ بازاڕی ئازادە، یانی بریتیە لە هەژموونی سیستمی سەرمایەداری و لیبراڵیزم بەسەر دنیای ئابووریە و لە هەمان کاتە قۆناغی خاڵیبوونەوەی ناوچەکەی لە ئایدۆلۆژیا. هیچ ئایدۆلۆژیایەک لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستە بوونی نامێنێ. ئیتر چ ئەو ئایدۆلۆژیا ئایدۆلۆژیایەکی ئیسلامی پەڕگیری توندڕەوە یاخود ئایدۆلۆژیایەکی ئیشتراکیە، سۆشیالیزمیە، یاخود هیچ ئایدۆلۆژیایەکی ترە، ناوچەکە خاڵی ئەبێتەوە لە ئایدۆلۆژیا، کە ناوچەکە خاڵی بووە لە ئایدۆلۆژیا هیچ گروپ و دەستەیەک کە تەبەنای ئایدۆلۆژیایەکی دیاری کراوەکە، بە تایبەتر ئەگەر هاتوو ئایدۆلۆژیایە دژی ئایدۆلۆژیای ئەمریکا یاخود سیستمی سەرمایەداری ئەمریکی بێ، ئەم ئایدۆلۆژیانە لەناوبرێن، ناهێڵرێن. لەبەرئەوە لەو ڕوانگەیەوە بەڕێز ئۆجەلان ئەم بابەتەی خوێندووەتەوە. لەبەر ئەوە پەیام و بانگەوازیەکەی بەو ئاڕاستەیە کە ئەڵێ کۆنگرە ببەستن خۆتان هەڵبوەشێننەوە. بەڵام مەسەلەی خۆ هەڵوەشاندنەوە بەو میکانیزمە و بەو ئامانجە نایەت کە ئاشبەتاڵی لێ بکرێ و ئەوەی کە پێ وترێ ڕێکخستنەکانی پەکەکە هەڵوەشێتەوە بە شێوەی لەساسە و بڵاوەیان پێ بکرێ، بە پێچەوانەوە بریتییە لە دووبارە خۆداڕشتنەوە و خۆڕێکخستنەوە و دووبارە ئەو قۆناغەی کە پێی ئەوترێ گۆڕانکاری لە میکانیزمی ئیشکردنا، چونکە ئێمە یەک بابەت ئەزانین ناوچەکە گۆڕانکاری گەورە گرتوێتیەوە. هیچ مەجالێکی تیا نیە، هیچ دەرفەتێکی تیا نەماوە، یا ئەوەتا ئەبێ ئێمە وەکو گەلێکی ستەملێکراو و گەورە و ئامادە لە ناوچەکە خۆمان جێگیر کەین، یا ئەوەتا ئەبێت ئەوەی کە پێوترێ پەرچەکردار، بە پەرچەکردار مامەڵە کەین. ئێمە ئەزانین ئەم قۆناغە قۆناغی پەرچەکردار نەماوە، چونکە ئەگەر هاتوو بە پەرچەکردار مامەڵە بکرێ. ئەو دەرفەتانەی کە هەمانە و دەرفەتە گەورانەی کە بۆ گەلەکەمان هاتۆتە پێشەوە لە دەستی ئەین کە دەرفەتەکانمان لە دەستیا هەر سە ساڵ جارێک بۆی هەیە ئەم دەرفەتەمان بێتەوە بەردەست کەواتە ئێمە زامنی ئەوەکەین سە ساڵی تر لەسەر ئەم دۆخە ئەمێنینەوە ئەگەر بەرەو خراپتریش نەڕۆین و ئەو دوو ئەزموونەی کە هەشمانە لە ڕۆژئاوا و لە باشووری کوردستان لە دەستی نەین لەبەرئەوە لەو ڕوانگەیەوە بەڕێز ئۆجەلان ورد دۆخەکەی خوێندووەتەوە و ئەشزانێ بە چ جۆرێک ئاڕاستەی وتاری خۆی ئەکا ئەوەی کە پێیان ئەوتێ کۆنگرە بگرن ئەزانێت فۆرمی پەکەکە لەژێر چەتر و ناوی پەکەکەیە، پەکەکە بەداخەوە تەبعەن من هەرگیزا و هەرگیز لەگەڵ ئەوەیا نیم و لە ڕووی یاسای نێودەوڵەتی لە ڕووی سیاسەت و ستراتیجی نێودەوڵەتیەوە ئێمە ئەزانین پەکەکە لەسەر داوای تورکیا وەکو مجامەلەیەکی تورکیا وەکو دیوێکی تری بابەتەکە کە بریتیە لە زینووکردنەوەی پیشەسازی سەربازی ئەمریکی لە ناوچەکە خراوەتە لیستی تیرۆرەوە ئەگەرنا بەپێی هەموو بنەما یاساییە نێودەوڵەتییەکان پەکەکە بزووتنەوەی ڕزگاریخوازی گەلی کوردە، گرووپێکی یاخود بزووتنەوەیەکی تیرۆرستی نییە، بەڵام بۆ لە کۆڵکردنەوەی ئەم ناوە و بۆ داماڵینی ئەم ئەوەی کە پێی ئەوتێ ناونانە ناڕەوایە لە بزووتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان پەکەکە و بۆ ئەوەی کادران و ئەندامان و بۆ ڕێکخستنەکان و بواری کاری جێبەجێکردنیان بەرفراوانتر بێت چ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا بێت لە ئەوروپا و ئەمریکا و جیهانا بێت وا پێویستەکە بزوتنەوەکە وەکو بزوتنەوەیەکی ڕێکخستن ناوەکەی خۆی لەدەست با ناوی پارتی کرێکارانی کوردستان وەکو چەمک وەکو ناو ئامادەی نەبێ ئەمە بەو مانایی کە بریتییە لە خۆهەڵوەشاندنەوە، بەڵام ئایا ئەم خۆهەڵوەشاندنەوەیە بریتییە لە خۆهەڵوەشاندنەوەیەکی چەکدانان و هەڵوەشاندنەوەی ڕێکخستنەکان و ناردنی ئەو چەکدارە گەریلا قارەمانانەی کورد بۆ ماڵەوە؟ بێگومان نەخێر. ئەمە بریتییە لە دووبارە خۆ ئامادەکردنەوە، خۆ ڕێکخستنەوە بۆ ئەو قۆناغە نوێی کە گەلەکەمانی پیا تێپەڕ ئەبێ و بۆ ئەوەی کە پێی ئەوترێ تێکەڵاوبوون بەو هاوکێشە هەرێمییە نێودەوڵەتییەی کە و بنەما سەرەکییەکانی جێگیرە بێت. یەک بابەتی تر هەیە لە پەیامەکەی بەڕێز ئۆجەلانا، خەڵکێک پێی وایە کە ئەم پەیامە بریتییە لە چەکدانان، نەخێر بریتی نییە لە چەکدانان، چونکە ئێمە ئەزانین خەڵکێک کە بە ئایدۆلۆژیایەکی نەتەوەیی لەسەر بنەمایەکی فکری و فەلسەفی پەروەردە کرابێ هەرگیزا و هەرگیز ناتوانێت دەست لە ئایدۆلۆژیای خۆی هەڵگرێ. ئەمە ئێمە ئەتوانین پێوەر و پێوانەی کەین بەو ئایدۆلۆژیانەی کە گروپە تیرۆریستیە توندڕەوەکان هەڵیان گرتووە. یعنی هەرگیز و هەرگیز ئێمە گەر کەسێک ببینین هەڵگری فکرێکی توندڕەوی هەرچەنە بەراورد نییە ئەمە یعنی ئەوەی کە پێوتێ ڕووکاری بەراوردی نییە لە بینی بزوتنەوەی کە ڕزگاریخوازی گەلی ئێمە کە پەکەکەیە لەگەڵ گروپێکی توندڕەوی تیرۆریستی وەکو داعش بەڵام ئەمە وەکو ئەوەی کە پێی ئەوترێ پێوانەکردنێکی سەرپێیی چۆن ئێمە کەسێک ناتوانێت تۆ ئەگەر هەڵگری فکرێکی توندڕەوی ئیسلامی ئەوەی کە پێوترێ جیهادی بێت ناتوانانی لە فکری خۆی دایماڵی داناماڵرێ بە ئاسایی چونکە مەسەلەی ئایدۆلۆژیا لە مرۆڤا جێگیرە بێ ڕەنگیاتەوە لە کردار و ڕەفتار و مامەڵەکردنیان بە هەمان شێوە ئەمە بۆ بزوتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان لە سا ملیۆن دروست ڕاستە لەبەر ئەوەی کادرانی پەکەکە، ئەندامانی پەکەکە پەروەردەکراون بە ئایدۆلۆژیایەکی نەتەوەیی لەسەر بنەما و پرەنسیپ و فکری بەڕێز ئۆجەلان کە بنەمایەکی ئازادیخوازی، دیموکراسی، خۆبەڕێوەبەریی دیموکراتیکە، پێشەنگیدانە بە ژن لە کایەی سیاسی و کۆمەڵایەتی و تەنانەت سەربازی و ستراتیجیشە. ئەمە بابەتێک نییە هەر ئاوا بە ئاسانی و بە سانایی بەسەر پێی لێی بڕوانرێ. لەبرەوە مەسەلەی ئەوەی کە ئەوترێ کۆنگرە بکەن و خۆتان هەڵبوەشێننەوە بە واتای نوێبوونەوەیەت بەو بەو واتایە کە جارێکی تر لە فۆرمێکی نوێیە خۆتان ڕێک بخەنەوە ئەو فۆرمە نوێیە ئەو خۆ ڕێکخستنە نوێیە ئەو ئەوەی کە پێی ئەوترێ خۆ ئامادەکردنە نوێیە لە ڕووی سیاسی و دیبلۆماسی و سەربازیەوە چۆنە ئەوە لە ئایندەیەکی نزیکە ئەیبینین کە شێوازی خەباتی ناو شار سیاسی و دیبلۆماسی بە ئاڕاستەیەکی ترا ئەبینین بە تایبەتر دوای وەڵامدانەوەی دەوڵەتی تورک بۆ پەیامەکەی بەڕێز ئۆجەلان و لە ڕووی سەربازیشەوە ئێمە لە چیاکانی قەندیلەوە بەڕاستی وەڵامدانەوەمان بینیوە یعنی ئەوەی کە لە قەندیلە ئەبینرێ ئەوەی لە ڕۆژئاوای کوردستانە ئەبینرێ پیشەسازی سەربازیمان زۆر بەرەو پێشەوە چووە یعنی بە جۆرێک ئێمە توانین بڵین ئەتوانین ئاماژە بۆ بێ کە ئێمە درۆنی باز و بروسکمان هەیە، نیشانەشکێنی زاگرۆسمان هەیە، ئەمە بۆ گەلێک کە هێشتا وڵات نییە و سیستەمی سەربازییەکەی و پیشەسازی سەربازی لەسەر ئەرزی و لەسەر نیشتیمانی خۆی نییە، ئەمە بەرەوپێشچوونێکی زۆر زۆر گەورەیە. لەبەرئەوە مەسەلەی ڕێکخستنی چەکداریش لە چیاکانی کوردستانا بابەتێکە ڕەنگدانەوەی گەورەی ئەبێ و ئەم پەیامە دیوێکی تری پەیامەکەیە، تەبعەن دەوڵەتی فاشستی تورک بواری ئەوەی نییە کە تەواوکاری پەیامەکە یان ئەوەی کە پێوترێ بە فلتەرەکردنا ڕۆشتووە، ئەگەر نا پەیامەکە چەند خاڵێکی تری لەخۆ گرتووە، یەکێک لەو خاڵانە کە زۆر گرنگە و سری سورەیا لە کۆنگرەکەیا دواتر خۆی بە ئەوەی کە پێوترێ بەدەم وتی نەیانهێشت لە بە نووسراوی ئامادەیی هەبێ ئەوەیە کە. ئەم قۆنە دوای ئەم قۆناغە قۆناغی بەرپرسیارێتی دەوڵەت یەتە پێشەوە. قۆناغی بەرپرسیارێتی دەوڵەت وەک ئەوەی کە بەڕێز ئۆجەلان لە بانگەوازەکەی خۆیا بۆ ئاشتی سەدە ئاماژەی پێ ئەیا بریتییە لەوەی کە وڵات ئەبێ بەرپرسیارێتی بگرێتە ئەستۆی خۆی. گرتنە سەرشانی بەرپرسیارێتی تەنها بە وتار نابێت. بریتییە لە چەند هەنگاوێک، هەنگاوێکی یاسایی دەستوریە کەوا پێویستەکان لە پەرلەمانەوە هەنگاوەکە بنرێ واتە هەنگاوی بەشداری پێکردنی پەرلەمانە بەشداریکردنی پەرلەمان واتا دەستکاریکردنی یاسای ناوخۆیی تورکیا دەستکاریکردنی یاسای ناوخۆیی تورکیا پێویستی بە هەموارکردنەوەی دەستوری تورکیا هەیە کە بە هەموو جۆرێک لە جۆرەکان جگە لە تورک نکۆڵی ئەکا لە ئامادەی هەموو گەلانی تری ئامادەبوو لە ناو تورکیا بە دیاریکراوی هەڵبەت مەبەستم لە کوردە و لە هەمان کاتە ئاماژە بەوە ئەیا کە دام و دەزگاکانی دەوڵەت یعنی دەسەڵاتی جێبەجێکردن ئەبێت هەنگاوی کردارەکی بنێن دوای بەشداری پێکردنی پەرلەمان بە واتایەکی تر ئەبێت دەوڵەتی تورکیا یاخود حکوومەتی نوێی تورکیا دەسەڵاتی نوێی تورکیا بە کرداری هەنگاو بنێ بۆ ئەوەی ئەو لێکەوتانی کە بە درێژایی سە ساڵی ڕابردوو لەسەر دۆزی کورد دروست بووە ئەو مامەڵە ناتەندروستی کە کراوە گۆڕانکارییەکی ڕیشەیی تیا دروست بێت ئەوەی کە هەیە لە وەڵامدانەوەی پەیامی ئاشتی سەدەی بەڕێز ئۆجەلان لە دوو ئاستایە ئاستێکی ناوخۆیی تورکیایە و ئاستێکی ئەتوانم بڵێم جیهانیە و ئاستی ناوخۆی کوردیش ئەو بە دیوێکی ترا ئاماژەی پێم ئاستی ناوخۆی تورکیا ئێمە ئەزانین تورکیا بە هیچ جۆرێک لە جۆرەکان لەبەرەوە سە ساڵە لەسەر بنەمایەکی ڕەگەزپەرستی فاشستی گەلی خۆی پەروەردە ئەکا مەسەلەی پێشوازیکردنی ڕاستەوخۆ و گۆڕانکاری ڕیشەیی ڕاستەوخۆ چ لە پەرلەمانەوە بێ یا لە حکوومەتەوە بێ یا لە گۆڕانکاری لە دەستوورەوە بێ ئەم بابەتە بابەتێکی هەروا ئاسان و سانا نییە چونکە ئێمە ئەزانین ئەوەی کە پێوترێ بەرپەرچدانەوە و پێکدادان دروست دەکات لەگەڵ گەلی تورکیا خۆیان لەگەڵ تورکا هەڵبەتە چونکە تۆ ناکرێ ئایدۆلۆژیایەک کەسێکت سە ساڵە پەروەردە کردووە بە ئایدۆلۆژیایەکی ڕەگەزپەرستی فاشستی ئێستا پێی بڵێ ئەوەی من پەروەردەم کردووی لەسەر یەمی زەڕبی سفر کە فەرموو باوەڕ بەوە بکە کە کورد ئامادەی هەیە دان بنێ بە مافەکانیا کورد و تورک برای یەکن ئەم بابەتە بابەتێکی قورسە بۆ تورکیا لەبەرئەوە تورکیا وا هەنگاو ئەنێ کە بە پلەبەندی بە جۆرێک لە جۆرەکان کە ناوخۆی تورکیا قبوڵی ئەم هەنگاوانە بکا وە یەک بابەتی کەش ئێمە بیرمان نەچێت لە ناوخۆی تورکیا دۆخێکی ئابووری سیاسی زۆر زۆر خراپ هەیە و خەون و خولیاکانی تورکیا بە ڕابەرایەتی ئاکپارتی کە ئەردۆگان سەرۆکایەتی ئەکا خەونەکانیان بە جۆرێک بوو کە دووبارە ئیمبراتۆریەتی عوسمانی زینوو بکەنەوە لە ناوچەکەیان ئێستا گەشتونەتە ئەوەی کە پەلەقاژێ بکەن بۆ ئەوەی یەکانگیری خاکی تورکیا یاخود ناوخۆی تورکیا بپارێزن ئەمە بابەتێکی قورسە ئەم خەڵکی تورکیا ناتوانێت بە ئاسانی هەرسی بکە هەم بە نسبەت دەوڵەتی تورکیاشەوە کە ئاکپارتی ڕابەرایەتیەکە بابەتەکە قورسە بە دیاریکراوی سەبارەت بە ئەردۆگان خۆی ئەمە وای کردووە کە تورکیا بە پلەبەندی هەنگاو بنێ و بە پلەبەندی تەنانەت لێدوانەکان بوترێ یەک بابەتی تریشمان بیر نەچێ ئەم پەیامە ئەم من ئەتوانم بڵێم بانگەوازی ئاشتیە چونکە کاتێک ئەبێ بە پرۆسە کە بە کرداری هەنگاو بنرێ هەنگاوی یاسایی دەستوری هەڵبەتە مەبەستمە نەک سیاسی و لە لێدوانان ڕەنگ باتەوە هەڵبەت ئەم بابەتە وای کردووە کە دەوڵەتی قوڵ لە تورکیایە کە ئەتوانم بڵێم دەوڵەت باهچەلی ڕابەرایەتیەکە و ئەو دامودەزگانەی کە دەوڵەتی قوڵ بەڕێوە ئەبەن ڕەزامەندی تەواویان ناوە و هەنگاوی کردارەکیش ئەنێن وردە وردە بۆ ئەوەی کە ئەم بانگەوازی ئاشتی سەدێ ببێت بە پرۆسەیەکی ئاشتی ناوخۆیی لە تورکیایە بەڵام بیرمان نەچێ دەوڵەتی قوڵ بڕیار ئەیا بەڵام ڕووکاری سیاسی دەوڵەتی قوڵ بریتییە لە ڕابەرایەتی کردنەکەی ئەردۆگان، دەوڵەتی قوڵ بڕیاری کۆتایی خۆی یاوە کە بۆ پاراستنی دەوڵەتی تورکیا وا پێویستەکا کە داخڵ داخڵی پرۆسەی ئاشتی بن لەگەڵ کوردە بە دیاریکراوی لەگەڵ بەڕێز ئۆجەلانە و وا پێویستەکا کە هەنگاوی کردارەکی بنێن ئەمما ئەوەی کە ئەردۆگانێکا بریتیە لە پەلەقاژەکانی کۆتایی و بە تایبەتر ئێمە بێ ئەو خەون و خولیای ئەردۆگانیشمان بیر نەچێ کە ئەوەی پێی ئەوترێ تموحی ئەوەی هەیە، چاوەڕوانی ئەوەی هەیە کە بۆ ویلایەتی سێیەمی سەرۆک کۆماری تورکیا خۆی کاندید بکاتەوە، ئەمەش بێگومان دەستوری تورکیا بواری پێنایە، لەبەرئەوە هەوڵەیە بە هەر جۆرێک بێت لە جۆرەکان هەم خۆی بهێڵێتەوە هەم وەڵامدەرەوەی داخوازی و پلان و ستراتیجی دەوڵەتی قوڵ بێت، چونکە ئێمە ئەزانین دەوڵەتی قوڵ لە تورکیا بڕیاردەرە نەک ئەردۆگان کە بریتیە لە ڕۆکاری سیاسی ئەو دەوڵەتە، بۆیە ناچارە هەنگاوەکانی خۆی بنێ و لە ئاستی نێودەوڵەتیشا بەڕاستی بۆ یەکەمجارە لە مێژووی کوردا کە ئەو پشتیوانیە گەورە نێودەوڵەتی و هەرێمی و. ناوخۆییە لە ئاستی کوردستانی گەورە و لە ئاستی تورکیاشە ئەبۆ ئەم بانگەوازی ئاشتیە بکرێ. ئێمە ئەبینین کە ئەمریکا لە ئاستی باڵایە لێدوان ئەیا و پێشوازی لە پەیامەکە ئەکا و ئەبینی لە ئاستی وڵاتانی عەرەبیا پێشوازیەکی زۆر زۆر گەرمی لێ ئەکرێ، لە ئاستی وڵاتانی هەرێمی، لە ئاستی جەماوەری کوردستانی گەورەشا پێشوازیەکە زۆر زۆر گەرمە. یعنی بە جۆرێکە کە بە تایبەتتر لەلایەن ئەو کەسانەوەی کە خوێندنەوەیان هەیە و تێگەشتنیان هەیە و ئەوەی کە پێوتێ دیراسەی فکر و بنەما و پرەنسیپەکانی بەڕێز ئۆجەلانیان کردووە لە پەیامەکە زۆر بە ڕوونی تێگەشتوون، لەبەرئەوە ڕاستەوخۆ وەڵام دەرەوە بوون و ڕاستەوخۆش پشتیوانی ئەمە بوون لە هەموو حاڵەت و دۆخەکان. هەروەک پێشتر ئاماژەم پێیا دەنگی نەشاز ئەبیسترێ و دەنگی دژ ئەبیسترێ بە تایبەتتر لە باشووری کوردستانە، چونکە ئێمە ئەزانین هەم ئەوەی کە پێی ئەوترێ هەژموونێکی نائاسایی و ئامادەیەکی سەربازی و تەنانەت هەواڵگری تورکیاش ئامادەیی هەیە لە باشووری کوردستان و میدیایەکی ئاڕاستەکراویش هەیە و خەڵکانێکیش هەن کە خەون و خولیای مەرجەع بوون لەسەریانە، لەبەرئەوە هەرگیزاو هەرگیز قبوڵی ئەوە ناکەن و پێیان قورسە، پێیان هەزم ناکرێ کە قەندیل لەگەڵ ئیمراڵی بە پلەی یەک ئیمراڵی و دواتر قەندیل لەم قۆناغە ببن بە خاوەنی دۆزی کورد. بە کرداری، پەیامی بەڕێز ئۆجەلان لە ئیمراڵییەوە کە پەیامی ئاشتی سەدەیە، وەڵامدانەوەی قەندیل کە وەڵامدانەوەیەکی بابەتی، سیاسی، ستراتیجییە بە خوێندنەوەی گۆڕانکارییەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەو دۆخە نوێی کە من هەموو کات ناوی ئەنێم قۆناغی زێڕینی کورد بۆ گەلەکەمان هاتۆتە پێشێ وەکوو وەڵامدانەوەیەک و تەواوکارییەک بۆ پەیامەکەی بەڕێز ئۆجەلان وەڵامدانەوەیان هەبووە بەوەی کە ئەم پەیامە گەشت و پەسەندکراوە و کۆنگرەش ئەبەسترێت لە داهاتوویەکی نزیکا، بەڵام ئیتر وردەکارییەکانی شێوازی بەستنی کۆنگرەکە ئەوە بابەتێکی ترە. سەرکردایەتی بزووتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان چ لە ئیمراڵییەوە بێت یاخود لە قەندیلەوە بێت ئەوان بڕیاری لێ ئەن کە میکانیزمەکە چۆنە و هەمیشە ئەم بابەتەش زۆر زۆر گرنگە مەسەلەی گۆڕینی میکانیزم جیاوازی و گۆڕانکاری لە دەرەنجاما ڕوئیا لەبەرئەوەی ئێمە گومانمان لەوە نییە کە ئەو گۆڕانکاریانەی کە ئێمە خوازیارین بۆ گەلەکەمان لە ناوچەکە بیبینین لە ئایندەیەکی نزیکە بەدەستێت و ئەشی بینین و هەروەها ڕۆژئاوای کوردستانیش بە هەمان شێوە لەسەر هەمان پەیڕەو و نەهج هەنگاوەکانی خۆی ئەنێ و یەک بابەتی ئێمە تا ئێستا نەمانوێراوە بێڵێین لەبەر مەترسیەکانی وڵاتانی دراوسێ لەبەر ئەو هەڕەشانەی کە بەردەوام لەسەرمانا بووە ئەزموونی خۆبەڕێوەبەری خۆسەر لە ڕۆژئاوای کوردستانا دروست بریتییە لە هەنگاوی کردارێکی یاخود لە جێبەجێکردنی پرەنسیپ و بنەما فکریەکانی بەڕێز ئۆجەلان، ئەو مۆدێلە جوانەی حوکمڕانی لە ڕۆژئاوای کوردستانا کە بریتییە لە خۆبەڕێوەبەریی دیموکراتیک لەسەر بنەمای ئەوەی کە پێوترێ کۆمەڵگای دیموکراتیک پێشەنگکردنی ژنان لە بەشداری پێکردنی کردارەکییە لە خۆبەڕێوەبەری و لە بەشداری پێکردنی کۆی گەلانی باکور و ڕۆژهەڵاتی سوریا مۆدێلێکی جوانە، لەبەرئەوە هەروا چاوەڕوان ئەکرا کە ڕۆژئاوای کوردستانیش بە هەمان شێوە وەڵامدەرەوەی پەیامەکەی بەڕێز ئۆجەلان بن بە شێوەیەکی ناڕاستەوخۆ، چونکە ئێمە زانین پەیامەکەی بەڕێز ئۆجەلان ڕاستەوخۆ ئاڕاستە کرابوو بۆ پەکەکە، هەڵبەت ئەوەش ڕەهەندێکی تری سەربازی و سیاسی و ئایدۆلۆژی و ستراتیجی لە پشتە، بەو پێیەی کە ئەوەی کە پێی ئەوترێ تایبەتمەندی ناوچەکانی کوردستانی لەخۆ گرتووە، مەبەستم لە بەشەکانی کوردستانە و ئەبوایە خەڵکی ئێمە بەڕاستی نەکەوتایەتە ئەو هەڵە و دوای ئەو هەڵە ئیعلامییە ناڕەوایە نەکەوتایە کە پێیان وابوو کە ئەوترێ پەکەکە خۆی هەڵبوەشێنێتەوە میکانیزمی خەباتی بگۆڕێ، ئەبوایە ئەوان بخوێندایەتەوە کە بەڕێز ئۆجەلان ئەڵێ پەیامەکە تەنها ئاڕاستەی پەکەکە کراوە نەک هەسەدە. بە مانایەکی تر ئەمە بەو دیوە و بەو مانایەیە کە چەک لە دەستی گروپێک ئەسەنرێتەوە پێشکەشی گروپێکی تر ئەکرێ یاخود لە ژێر ناوێکی ترا واتە کورد هەرگیز نە چەک دائەنێ نە ئاشبەتاڵیش ئەکا بە دیاریکراوی مەبەستم لە بزوتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان پەکەکەیە ڕێکەوتنەکەی بەڕێز مەزڵوم عەبدی بە نوێنەرایەتی ئەزموونی خۆسەر لە ڕۆژئاوای کوردستان بە هەمان شێوە بریتیە لە درێژەپێدەری پەیامەکەی بەڕێز ئۆجەلان و پەیامەکەی بەڕێز ئۆجەلان ڕاشکاوانە ئەمە ئەڵێم بریتیە لەو پەیامەی کە ڕۆژئاوای کوردستانی لە هەڕەشە و لە مەترسییەکان و لە پەلاماردانەکانی تورکیا پاراست. هەرچەندە تورکیا بە شێوەیەکی ڕاستەوخۆ ناتوانێت ڕاستەوخۆ ئێستە هێرش بکاتە سەر ڕۆژئاوای کوردستان، هەرچەند ئەوەی کە پێی ئەوترێ ئامادەکارییەکی سەربازی جەنگی گەورەی کردووە، ئەوەی کە پێی ئەوترێ تەحشیدات و هێرشەکانی لە ڕێگەی خۆیەوە یاخود گروپە مورتەزەقەکانی خۆیەوە کە سورین و گروپی توندڕەوی ئیسلامین بەردەوامە، بەڵام ئەمە وای کردووە کە نەتوانێ بە ئارەزوومەندانە بۆ جۆری کە خۆی ئەیەوێ هێرشەکانی بەردەوام بکات لەسەر ڕۆژئاوای کوردستان بەو پێی کە چاودێرییەکی نێودەوڵەتی لەسەرە و پێشوازییەکی نێودەوڵەتی تەنانەت گەشتە ئاستی نەتەوە یەکگرتووەکان پێشوازی لە پەیامەکەی بەڕێز ئۆجەلان کرا لە ئیمراڵیەوە ئەمە وای کردووە کە تورکیا نەتوانێ بە ئارەزووی خۆی بۆ جۆری کە ئەیەوێ. ئەزموونی خۆسەر هەڵوەشێنێتەوە یاخود پەلەماری هێزەکانی هەسەدە با. کۆی ئەم گۆڕانکاریانەی کە لە ناوچەکە ڕوویدا، پەیامەکەی بەڕێز ئۆجەلان تورکیای خستە قەیرانێکی گەورەوە، وای لە تورکیا کردووە کە نازانێت چی وەڵامی کۆمەڵگەی ناوخۆیی تورکیا باتەوە و لە هەمان کاتا خستوێتیە بەردەم قەیرانەوە کە نازانێت چۆن هەژموونی خۆی کە کۆتایی پێهاتووە لە ڕووی هەرێمیەوە بگەڕێنێتەوە و کەوتنی تورکیا وەکو دەروازەیەکی سەرەکی بۆ گواستنەوەی وزە لە دنیای ڕۆژهەڵاتەوە توانم بڵێم لە ئاسیاوە بۆ ئەوروپا و بۆ ئەمریکا و نەمانی هەژموونی لە ناوچەکە و دەرکردنی لەو هاوکێشە هەرێمی و نێودەوڵەتیە و جێگرتنەوەی ئیسرائیل بۆ شوێن و پێگەی تورکیا ئەمە وای کردووە کە تورکیا بە جۆرێک لە جۆرەکان بکەوێتە دۆخێکەوە کە پێوترێت دۆخی ئیحراجی لە من هەموو کاتێک ئەڵێم لە خەونی بەرفراوانکردن و دووبارە زیندووکردنەوەی ئیمبراتۆریەتی عوسمانیەوە ئێستا گەشتوەتە ئاستێک کە ئەیوێ سنووری خۆی بپارێزێت دەوڵەتی خۆی دەوڵەتی نەتەوەی تورکی لە هەڵوەشاندنەوە و لەوەی کە پێی ئەوترێ کەوتنی تەواوەتی بپارێزێ کە بێگومان ئەو قۆناغەشە بینین کە چۆن دەوڵەتی نەتەوە لە تورکیا هەرەسە هێنێ دەوڵەت و کۆمەڵگایەکی دیموکراتیک یەتە پێشەوە خۆ بەڕێوبەرێتیەکی دیموکراتیک لە ژێر فۆرم و بە قۆناغی جیاواز بەرجەستە ئەبێ کە ئەمەش وا ئەکات هەم گەلی ئێمە لە باکووری کوردستان و لە ڕۆژهەڵات لە ڕۆژئاوا و لە باشووریش پارێزراو بێ. یەک بابەتی تریش هەیە، ئەم پەیامە بەڕاستی بە مانای وشە پەیامی ئاشتییە، پەیامی سەدەیە، پەیامی پاراستنی ئەزموونی خۆسەرە، وەک ئەوەی کە باسم کرد لە مەترسییەکانی تورکیا و بریتییە لە پەیامی پاراستنی باشووری کوردستان لە کەوتن لەو لاوازیی کە ئێستە تیایەتی. ئاماژە سەرەتایەکانی پەیامەکەی بەڕێز ئۆجەلان، هێڵە گشتییەکانی دەرکەوتوون، هەنگاوی یەکەم بریتییە لەو دانوساندن و لەو لێکتێگەشتنە سەرەتاییەی کە بەڕێز مەزڵوم عەبدی لەگەڵ دەسەڵاتی ڕاگوزەری تیرۆرستی لە شامە وەکو ئەوەی کە پێوترێت دیفاکتۆ وەکو ئەمری واقع کە هەسەدە و ئەزموونی خۆسەر مامەڵەی لەگەڵاکە لێکتێگەشتنەکە هەنگاوی یەکەمە و دووبارە بەهێزبوونەوەی باشووری کوردستان بریتییە لە هەنگاوی دووەم لە ئایندەیەکی نزیکە هەنگاوەکانی بەهێزبوونەوەی باشووری کوردستان ئەبینین بە هیوای ئەوەم کە هیچ پارت و هێزێکی سیاسی لە باشووری کوردستانە لەو پەڕی ئەوەی کە پێی ئەوترێ لەو پەڕی عەلمانیەوە بۆ ئەو پەڕی ئیسلامی ئەوەی کە پێی ئەوترێ دژایەتی کردن و بەربەرەکانی کردن نەکەن چونکە بەڕاستی ئەمە ئاڕاستەیە کە بینین لەناو باشووری کوردستان هەرچەنە بابەتەکە کاڵتر بووەتەوە کە ئەو هێڵەی کە پێی ئەوترێ هێڵی ئیسلامی ئیخوانیزم بە شێوەیەکی زۆر زۆر ناڕەوا، زۆر نانەتەوەییانە، دوور لە بەها و پرەنسیپە نەتەوەیی و ئەخلاقی و تەنانەتە ئاینییەکانیش مامەڵە لەگەڵ دۆزەکە ئەکەن، بە جۆرێک کە خۆیان یاوەتە پاڵ ئەو شەپۆلەی کە پێی ئەوترێ شەپۆلی ئیسلامی سوننەگەرایی ئیخوانیزم کە ئەویش کۆتایی پێیە، تەنانەت بە جۆرێک ئەو ئەو هاوپەیمانیەی کە لەناو تور لە نێوان تورکیا و قەتەریشا هەیە، ئیسرائیل ئەو هاوپەیمانێتیەش ناهێڵێ بە زینووکردنەوەی هێڵی داود، ئەمە وا ئەکا کە بەرپرسیارێتی بێتە سەر شانی پارتە ئیسلامیە سیاسیەکانی کوردستان کە بە جۆرێک لە جۆرەکان لانی کەم ئەو هەڵمەتە ناڕەوایی کە بەرامبەر بە گەلی ئێمە لە ڕۆژئاوا ئەیکەن یاخود بەرامبەر بە پەیامەکەی بەڕێز ئۆجەلان ئەیکەن لەژێر هەر ناو بیانوویەکا بێ وا پێویستە کار ڕایبگرن و بە هەمان شێوە پارتی دیموکراتی کوردستان بە جۆرێک لە جۆرەکان خۆشبەختانە خەریکە یەنە ژێر باری ئەو هاوکێشە نێودەوڵەتی و ئەو نەخشە نێودەوڵەتییەی کە ئەمریکا و ئیسرائیل داڕێژەرین و جێبەجێکارین وای کردووە کە لە ژێر فشارە تەبعەن ئەمە کە لایەنە کوردیەکان لە باشووری کوردستان بە دیاریکراوی مەبەستم لە یەکێتی و پارتیە چونکە ئەو دوانە خاوەن دەسەڵاتن و ئەو دوانە بە کرداری حوکمڕانی باشووری کوردستان و حکومداری هەرێمی کوردستان و خاوەن دەسەڵاتن ئەمما گروپەکانی تر کە من هەمیشە ناوم ناوە هەرگیز هەرگیز نابینم بنەما و پرەنسیپەکانی حزبێکی سیاسیان تیابێ من زیاتر بە بزوتنەوە یاخود بە گروپی پۆپۆلیستی ئەیان بینم ئەمانە وا پێویستەکە وتاری ئاڕاستەی نەتەوەییان وتارێکی ڕوون و ئاشکرا بوو و زوڵاڵیش بێ و ئەوەی کە پێی ئەوترێ لادان لە هێڵی نەتەوەیی و وابەستەبوون بە ئەرکە نەتەوەیی و ئەخلاقیەکانەوە لە خۆیانا بەرجەستە بکەن چونکە بەڕاستی جێی تێڕامانە جێی پرسیارە و بەرپرسیارێتیش ئەخاتە سەر هەم ئەو دەزگانەی کە بریتین لە دەزگای پاراستن و چاودێریکردنی ئاسایشی نەتەوەیی عێراق و تەنانەت هەرێمی کوردستانیش جێی تێڕامانە ئێمە سەرۆکی گروپی پۆپۆلیستی ئەبینین من ناتوانم ناویان بنێم حزب یا بزوتنەوە یا جوڵانەوە یا هەر ناوێکیان لێ بنێم کە ئەبینرێت لەگەڵ بۆ نمونە لەگەڵ جێگری دەزگا سەرۆکی دەزگای میتا کۆ ئەبنەوە لەگەڵ بەرپرسی میتا کۆ ئەبنەوە لەگەڵ وەزارەتی دەرەوەی وڵاتانی ترا کۆ ئەبنەوە و بە هەمان شێوە ئەم ئەم قسەیە بەڕێزان لە پارتە ئیسلامیەکانی کوردستانی شەگرێتەوە بە چ پێوەر و پێوانەیەک لەگەڵ ئەم کەسانە کۆ ئەبنەوە وا پێویستەکە ئەمانە. کە لەگەڵ ئەوەی پێچەوانی دەستورە، پێچەوانی ئاسایشی نەتەوەی گەلی ئێمە و تەنانەت وڵاتی عێراقیشە بۆ پێی ئێمە لە چوارچێوەی جوگرافیای سیاسیا کارەکەن، وا پێویستە کاکەوەی پێوترێ بەدیهێنانی ئەرکی ئەخلاقی و نەتەوەیی خۆیان بەجێ بهێنن ئەو بە پێچەوانەوە من بەڕاستی داواکارم لە حکومەتی هەرێمی کوردستان کە هەنگاوی کردارەکی بنێ بۆ ڕێگری کردن لەم لەم بابەتەی کە ڕوو هەیە لەم دژایەتی کردنەی دۆزی گەلەکەمان لە ناوچەکەیا لەوەی کە پێی ئەوترێ عەمالەت بۆ وڵاتانی هەرێمی بە لەژێر هەر ناو پاساوێکا بێ ئەین جێی تێڕامانە من تا ئێستا نەمبینیوە سەرۆکی هیچ پارتێکی تورکیا لەگەڵ کوردێکا کۆ بێتەوە یاخود لەگەڵ دەوڵەتی عێراقا کۆ بێتەوەی کە ڕوئە بەڕاستی بریتە لە گۆڕانکاری لە ئاڕاستەی نەتەوەی و کە پێوترێ خاکفرۆشی و نیشتیمانفرۆشی و خیانەتکردن، لەبەرئەوە وا پێویستەکا ئەم کۆی ئەم بابەتانە نەمێنێ و یەک بابەتیش زۆر گرنگە بۆ ئێمە وەکو کورد قۆناغی یەکگوتاری و یەکێتی نەتەوەییە وا پێویستە کە هەر ئاڕاستەیەک هەیە کە بە ئاڕاستەی دژە و هەر ناکۆکیەک هەیە لەبەر بەرژەوەندیە باڵاکانی گەلەکەمان وەلا بنرێت وردە وردە وتارەکان و نێوماڵی کوردی یەک بخرێت لەبەرئەوە قۆناغەکە قۆناغێکی هەستیارە وە قۆناغی یەکێتی و یەک وتاری نەتەوەییە هەر کەسێک بە پێچەوانەی ئەمە ئیش کات هەر کەسێک لەم قۆناغە بە قۆناغی ئاڕاستەیی حزبی ئایدۆلۆژی ئاینی یاخود جیاوازتر لە ئایدۆلۆژی ئای نەتەوەیی کار بکات ئەمە بەرپرسیارێتی مێژووی نەتەوەیی ئەخلاقی تەنانەت ئاینی یەتە سەرشان بۆ کەسانی کە باوەڕیان بە بنەما پیرۆزەکانی هەر ئاینێک هەیە. لە ئاینەکانی ئاسمانی بێت و تەنانەت نە ئاسمانەکانیش وا پێویستەکە مرۆڤ سەرمەشق بێ سەردار و سەرکرداری گەلەکەی خۆی بێ و من هەمیشە ئەیڵێم و ئەیڵێمەوە و دەستپێک و کۆتایەکە شەر بەوە کۆتایی پێێنم و بۆ دەستی پێ ئەەکەم ئەم قۆناغە قۆناغی زێڕینی گەلەکەمانە بۆ مەرجی سەرکردە سیاسیەکانی گەلەکەمان حەکیمانە ژیرانە لەگەڵ گۆڕانکاریە نێودەوڵەتیەکانا مامەڵە بکەن، خۆشبەختانە باکور و ڕۆژئاوای کوردستان ئەو مامەڵەیان هەیە، باشوری کوردستانیش خەریکە ڕەنگی تێئایەتەوە بە ئومێدی ئەوەی کە ئایندەی گەلەکەمان پرشنگدار بێ و ئەو ئایندە زێڕینەی کە من بۆ خۆم پێی گەشبینم و هەڵبەتە گەشبینیەکەشم بنەمایەکی زانستی سیاسی ستراتیژی هەیە بۆ لەگەڵ خوێندنەوە بۆ گۆڕانکاریە نێودەوڵەتیەکان لە ئایندەیەکی نزیکا ئەو قۆناغە زێڕینە ئەبینین بە ئومێدی ئەوەی کە ئەم گۆڕانکارییە لە ئایندەیەکی نزیکا ڕۆژهەڵاتی کوردستانیش بگرێتەوە. خۆشحاڵم کە لێرە لەگەڵتانم. هەڵبەتە بابەتەکە زۆر هەڵەگرێ، بەڵام من هەمیشە بەردەوام ئەیڵێمەوە قسەکانم تەواوکاری قسەکانی پێشووترە، حەز ناکەم بابەتی دووبارە ئاماژەی پێ بەمەوە بۆی هەم ئەو بەڕێزانەی کە گوێ ئەگرن ماندوو نەبن، هەم ئەوەی کە ئەیڵێم بابەتێکی دووبارە نەبێت. خۆشحاڵم بە بینینتان. سوپاس بۆ گوێگرتنتان و هەر هەبن. سپاس بۆ ئێوە. دکتۆرە گیان هێندێک پرسیارمان هەیە کە بەڕێزانە کە لێرە نین هێندێکیش لە ئەم هاوڕیانەمان کە لێرەن پرسیارەکانیان وەرەگرین بەڵام ئەو بەڕێزانە کە لێرە نین من لە دوو پرسیارا کورتم کردەوە بۆ دکتۆر بۆیە کە دەرفەتەکە زیاتر بەخشین بۆ بەڕێزانە کە ئامادەن یەکەم هەندێک برادران ئاماژەیان بەوە کردووە لە پرسیارەکانە لە ڕێگە پلاتفۆرمەکانەوە ئەڵێن ڕاستە پەکەکە لە دوای 2023ەوە بە هەزاران جار داوای بەستنی کۆنگرەی نەتەوەی کوردی کردووە کە ئامانجەکەی ئەمەی ئیمڕۆی دەکەوێتەوە کە کورد بێت بە ئاراستەیەکەوە کە نەهجێکی یەک وتاری و یەک هەڵوێستی لە بەرامبەر داگیرکەر و لە بەرامبەر وڵاتانی داگیرکەر هەبێت ئەڵێن ئەم پەیامە ئەتوانین بڵێن کۆنگرەیەکی نەکراوی بەڵام بڕیارێکی هەمەلایەنە پەسەند بووە کە ئیتر ئەتوانم بڵێ بەرهەڵستی نەکرا وەکو لایەنی بەرهەڵستی کە بڵێن ئەمە پەیامە بۆ ئێمە نییە بەڵکو هەر کەسێ بە لایەنی خۆیەوە قبول کرد و کاریشی لەسەر دەکات تەنانەت جەنابی دکتۆر ڕەنگدانەوەی دەرکەوتووە لە میدیا و لە کەسایەتی سیاسیەکانە هەندێک بەڕێزی دیش ئەڵێن دیسانەوە ئەوەی کە لەلایەن کەسایەتە سیاسیەکانی باشووری کوردستان بەگشتی ئەو شێوازە کاردانەوانە هەندێک کەس بە دڵخۆشکەری ناوبرد هەندێک کەس وای بینیوە لێرە ئەڵێت خێر بوو کە بەڕێز پاڤڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتمانی کوردستان لە یەکەمین چرکەکانی پەیامەکەیا ڕاستەوخۆ مۆرکی خۆی لە سەرجەم پەیامەکاندا کام کردارە کردارێکی سیاسی ئەندێشمەندانە و هۆشیانە بۆم بێ هەموو شێوەی پاڵپشتی دەکەی بە پێچەوانەی ئەوەی کە ئەتوانم تەنانەت بڵێم ڕاگەیاندنەکانی یەکێتی نیشتمانی کوردستان ئەو ڕاگەیاندنانە کە لەو چوارچێوەیە لەناو حیزبەیە کاری ڕاگەیاندنەکە بە هەمان شێوە ڕەنگدانەوەی پەیامەکەیان وەکو ئەو شێوەیە بوو کە بەڕێزیان فەرمیان. ئەمە لە ڕاگەیاندنەکانی تر ئەتوانم بڵێم وەکو جەنابت وتو هەم ڕاگەیاندنەکانی لایەنەکانی تر بە پێچەوانەوە هەڵسوکەوتی لەگەڵا کرا. ئەمە کۆی گشتی ئەو دوو پرسیارە بوو کە ئەو بەڕێزانە کردیان کە یەکێک لەو بەڕێزانە ئەڵێت ئێمە لەو پەڕی هێزا بڕیارماندا و لەو پەڕی هێزا بووین کە بڕیارماندا ئایا ئەمە تەنیا ئەتوانین بڵێین جۆرێک لە دڵگەرمیە یان واقعێکە کە ئەتوانم بڵێم ئێمە لەو پەڵی هێزا بووین کە بڕیارماندا چۆن بێگومان گۆڕانکاریەکانی ناوچەکە وای پێمان وت کە ئێمە بووینەتە جێگەی بایەخی ئەوەی کە دنیا ئەگەر بیەوێت بڕیارێک بدا جارێتر بگەڕێتەوە بۆ ئێمە بە پێچەوانەوەی کە لە ڕابردووە هەموو بڕیارەکان کە لە دەرەوەی ئێمە درا ئێمەیان پێ پابەند کرد و ژیانی نەتەوەی ئێمەیان کێشایەوە دۆخەکە دابەش بووین بەسەر چوار وڵاتە دابەش بووین بەسەر چەندین جەمسەری فکری و ئایدۆلۆژی جیاوازە بەڵام ئەوەی کە هەیە ئەو برادەرانە پێیان وایە کە ئێمە لەو پەڕی هێزا گەیشتنە قەناعەتەکە دەستی ئەم جارە دەستی ئاشتیمان درێژ کردووە ئایا مواقعیان ئەمە سێ پرسیار. طبعا سەبارەت بەوەی کە ئایا کۆنگرەی نەتەوەیی لە 2003 بۆچی تا ئێستا گرێ نەدراوە طبعا بۆ خۆم باش بە حاڵی خۆم یەکێکم لەو کەسانەی کە زۆربەی کات گلەیی لە بەڕێزان لە ئەندامانی کۆنگرەی نەتەوەیی ئەکەم بەڵام تا ئێستا نەتاتوانی هەرچەنە بە کرداری چالاکن و زۆر دڵسۆزانە کارەکەن بەڵام بەردەوام ئەو ڕەخنەیان لێگرن کە ئەبوایە زیاترتان بکردایە ئەویش لەو ڕوانگەیەی کە کەنەکە کۆنگرەی نەتەوەیی ئێمە خۆمان بە خاوەنی ئەزانین و خاوەندارێتی ئەکەین و چاوەڕوانیمان زۆرە لێیان بەڵام بەداخەوە بەهۆی دەستێوەردانەکانی وڵاتانی داگیرکاری کوردستان بە دیاری کە ئێمە بەستین لە تورکیا و بەهۆی ئەو فشارەی کە لەسەر پارتی دیموکراتی کوردستان هەمیشە دروست بووە و لەسەر پارتەکانی تر یەکێتی نیشتمانی کوردستان پارتە سیاسی ئیسلامیەکان و کۆی ئەو حزبانەی تر کە من ئەتوانم بڵێم بە گروپە پۆپۆلیستیەکانیشەوە کە ئامادەییان نەبووە لە 2003 ئەم بابەتە تا ئێستا بەرجەستە نەبووە بە کرداری، بەڵام ڕۆڵی کەنەکە بەڕاستی ڕۆڵێکی باش بوو لانی کەم بۆ ئاڕاستەکردنی وتار و جوڵاندنی شەقامی کوردی کە کەوتە ڕووبەری گشتی بە کرداری. پەیامی ئاشتی سەدەی بەڕێز ئۆجەلان بریتییە لەو کۆنگرە نەتەوەییە کوردییەی کە ئێمە بە درێژایی مێژوو تامەزرۆی ئەوە بووین کە بگیرێت، بریتییە لە یەکەم کۆدەنگی کورد بە تایبەتر دوای وەڵامدانەوەی باشووری کوردستان بۆ پەیامەکە و ڕۆژئاوای کوردستان بۆ پەیامەکە کە ئەوان هەنگاوی کردارەکیشیان نا وەکو وەڵامدانێک وەڵامدانێک بۆ ئەو بابەتە و وەڵامدانەوەی قەدیریش ئێمە زانین وەڵامدانەوەیەکی بایەخدار و پڕبەها و بریتیە لە تەواوکاری پەیامەکەی بەڕێز ئۆجەلان بە تەئکید ئەو پەیامە بریتیە لە یەکەم کۆنگرەی نەتەوەیی کورد لە ئاستی باڵایە لە ئاستی سەرکردە سیاسیەکانمانە خۆشبەختانە خۆشحاڵین بەو وەڵامدانەوەیە گوێ بەوە ناین ئایا ئەمە بەشێک لە وەڵامدانەوەکە لەژێر فشارا بووە پێشتر بەشێک لە ڕێکخستنی ناوماڵی کوردی بە تایبەتر لە باشووری کوردستان لەژێر فشاری ئەمریکا بووە یاخود لە بینی باشوور و ڕۆژئاوای کوردستان لەژێر فشارا بووە ئێمە گوێ بۆ بابەتانە ناین دەرەنجام بۆ ئێمە گرنگە دەرەنجام بەڵێ ئەمە بریتیە لە کۆنگرەیەکی ڕانەگەیەنراوی نەتەوەیی کورد لە ئاستی سەرکردە سیاسیەکانمانە لە ئاستی سەرکردایەتی کورد لە کۆی پارچەکانی کوردستان و خۆشبەختانە جێگەی خۆشی گرت. ڕاستە دەنگی ناڕەزا و ناڕازی هەیە، ئەویش بریتین لەو گروپ و کەسانەی کە لە بەرژەوەندیەکانیان ئەدرێ، بریتین لەو کەس و خەڵکانەی کە بریتین لە بەکرێگیراوی وڵاتانی داگیرکەر، ئەوانەی کە ئێمە لە زمانی کوردی گشتیا پێیان ئەڵێن جاش و خۆفرۆشەکان. ئەوە بریتیە لەو دەنگە نەشازانە و لە ڕووی ڕاگەیاندنیشەوە گومانی تیا نیە، ڕاگەیاندنێکی ئاڕاستەکراومان هەیە و کۆمەڵێ خەڵکیشمان هەیە بەڕاستی لە بێئاگایی خۆی، لە ناهۆشیاری خۆی و بەڵام لە پەرۆشی خۆیان ئەو پەرچەکردارە ناڕەوایی هەبوو، بەڵام لە هەموو حاڵەتەکانا پەیامەکە پەیامی سەدەیە و بە کرداریش بریتیە لە یەکەم کۆنگرەی نەتەوەیی کورد لە ئاستی باڵا و سەرکردە سیاسیەکانی ئێمە بە نسبەت وەڵامدانەوەی بەڕێز پافڵ تاڵەبانی هەڵبەتە ئەو پەیامە دەرەنجام و بریتیە لە لێکەوتەی کۆتایی ئەو گۆڕانکاریانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕووئەیا، سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئاگایە لەو گۆڕانکاریانەی کە ڕووئەیا و بریتیە لە درێژە پێدەری نەهج و بەرنامە و پەیڕەو و پرۆگرامی خوالێخۆشبوو جەنابی مام جەلال کە یەکێکە لە سەرکردە سیاسیە هۆشمەندە بیرمەندەکانی کورد. یانی ئەم پرۆسەیە ئێمە بۆ خۆمان ئەزانین بە خۆشبەختانە لەگەڵ هیواخواستنی تەمەندرێژی بۆ جەنابی مامۆستا محەمەد ئەمین پێنجوێنی بۆ خۆی یەکێک بووە لەو کەسانەی کە ڕاسپێردراوە بۆ ئەوەی هەنگاوی کردارەکی بنێت بۆ ئەوەی پرۆسەی ئاشتی لە نەوسیەوە لە تورکیاوە دەست پێ بکاتەوە کۆتا جاریش لە 2013 ئەگەر هەڵە نەبم لە دوانزە لە بەروارەکە مامۆستا جەنابی مام جەلال بانگهێشتی مامۆستا ئەکات کە ئامادەکاری کا بۆ ئەوەی پرۆسەی ئاشتی دووبارە لە تورکیا دەست پێ بکاتەوە یعنی ئەمەی کە وەڵامدانەوەی بەڕێز بافڵ تاڵەبانی بریتیە لە درێژە پێدان بە سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان کە خوالێخۆشبوو جەنابی مام جەلال ڕابەرایەتی کرد و نەخشە ڕێگاکەی داناوە، لەبەر ئەوە لەو ڕوانگەیە وەڵامدانەوەی خێرایە و لە هەمان کاتدا تێگەشتنیشی هەبوو بۆ بابەتەکە و بابەتی ترمان بیر نەچێ بە درێژایی دامەزراندنی کانتۆنەکانی ڕۆژئاوا و سەرکەوتنی شۆڕشی گەلەکەمان لە ڕۆژئاوای کوردستان. گەلی ئێمە لە باشوور بە دیاریکراوی مەبەستم لە زۆنی سەوز بە دیاریکراوی مەبەستم لە یەکێتی نیشتیمانی کوردستان بووە کوردستانە پشتیوان و پاڵپشتی شۆڕشی گەلەکەمان بووە لە ڕۆژئاوای کوردستان چ لە ڕووی ڕاگەیاندنەوە لە ڕووی سیاسی و لە ڕووی کرداری و لە ڕووی دیپلۆماسیشەوە هەرگیزا و هەرگیز بە نەقسکاری ڕۆژئاوای کوردستان نەکرد لەبەرئەوە ئۆتۆماتیکی چاوەڕێی ئەوەمان لێ ئەکرد و چاوەڕێی هەنگاوی باشتر و زیاتریشی لێ ئەکرێت بۆ ئەم قۆناغە هەستیارەی گەلەکەمان. پرسیاری سێم پێم وابێت بیرم چووە. پرسیاری سێمیش ئەوە بوو کە ئایا ئەم دۆخە ئێمە لەو پەڕی هێزا بڕیارمان دا یان؟ بەڵێ مەسەلەی بڕیاردان خۆی دایمەن بڕیار کاتێ نرخ و بەها و گرنگی خۆی هەیە کە تۆ لە ئەوجی هێزا بینیت. مەسەلەی بڕیاردان بڕیاردارەکە بڕیارەکە ڕاستە ئێمە لەو پەڕی بەقوەت و هێزاین بەڵام ئەگەر هێز بە حەکیمانە مامەڵەی لەگەڵا نەکرێ دەرەنجام لەناومانەبا لەبەر ئەوە ئەمە بریتییە لە خۆگونجان لە خۆگونجاندنێک لەگەڵ ئەو گۆڕانکارییەی کە لە ناوچەکەیا ڕووئەیا خوێندنەوەی واقعی ئێستایە لەگەڵ دۆخی ئێستایا و بریتییە لە بڕیاردانی حەکیمانە چونکە ئێمە ئەزانین هیچ هێزێک نەبێ هێزێکی تر هەرچەندە بەهێز بێ بە هێزێکی تر لەناوبرێت ئەو هێزە هێزێکی نەرم بێ یا ئەوەی کە پێی وترێ بەکارهێنانی هێزێکی پەرچەکردارانە یانی بەرپەرچدانەوە بۆ لەناوبردن بەڵێ ئەمە یانی هەنگاونان یاخود بڕیاردان لەو پەڕی هێزە ئەمە خۆی بۆ خۆی بریتییە لەوەی کە پێمان ئەڵێ بە کرداری سەرکردە سیاسیەکانی ئێمە حەکیمانە لە قۆناغەکە مامەڵەیان کردووە و ئەو بڕیاردانەش لە ئەوجی هێزە لێکەوتەکانی لە ئایندەیەکی نزیکا ئەبینین. سپاس بۆ ئێوەش، سپاس بۆ بەڕێزانیش کە پرسیارەکان لە ڕێی ئەو پلاتفۆرمەوە ناردبوو. هیوادارم وڵامەکانیان بە کۆی گشتی دەست کەوتبێت.